باس لە قۆناغی هەرزەکاری ئەکەین و چۆن ئێمە پۆلێنێک بۆ قۆناغی هەرزەکاری بکەین و چۆن بتوانین ئێمە مامەڵەیەکی تەندروست لەگەڵ هەرزەکارەکان بکەین، هەم وەکو لە ڕووی سایکۆلۆژییەوە، هەم لە ڕووی ئەوەی کە ڕۆژانە ئێمە بەرکەوتنمان هەیە لە ڕووی خێزانییەوە، لە ڕووی کۆمەڵگاوە، لە ڕووی ئەو شوێنەشی کە ئەم هەرزەکارانە کاری تیا کەن یاخو لەوێیا پیشەیەکیان بۆ خۆیان هەڵبژاردووە، ئەمەش بێگومان پێویستی بەوەیە کە لەو تەمەنەیا بە شێوە مامەڵەیان لەگەڵا بکرێ کە مامەڵەیەکی تەندروست بێ، چونکە ئەمە هەنگاوەنێتە تەمەنێکی پێگەیشتنەوە، ئەگەر لە تەمەنی هەرزەکارییا بە شێوەیەکی تەندروست نەتوانین مامەڵەیەکی باشیان لەگەڵا بکەین، ئەم کەسە لەوانەیە لە ئایندەیا کەسێک بێت نەتوانێت بە باشی مامەڵە بکا، یاخو کەسێ بێ ڕەفتارەکانی جیاوازتر بێ، یاخو کەسێک بێ بە شێوەیە لە شێوازەکان ڕەنگدانەوەی ئەوەی پێشووتری لەسەر بێ کە بەرامبەری کراوە، لە ڕووی ڕەفتارەوە، لە ڕووی قسەکردنەوە، لە ڕووی گفتوگۆکردنەوە، لە ڕووی ئەوەی کە زۆر جار ئەڵێین ئەمە پێناسەیەکە بۆ خێزانەی کە تیایا پەروەردە کراوە. ئەموو ئەم بابەتانە و چەند پرسیارێکی تر گفتوگۆی لەسەر ئەکەین بە میوانداری زۆر بەڕێز کاک جیاد عومەر وەکوو توێژەری کۆمەڵایەتی کە بەڕێزیان ئێستا لە ستۆدیۆ لای ئێمە میوانە. کاک جیاد زۆر بەخێر بێی، بەیانی باش. سڵاوتان لێ بێت، ئەم کاتەتان باش و بەیانیتان باش. ئەگەر بە گشتی باسێکی هەرزەکار کەین مەبەستمان چیە لەم قۆناغەی تەمەن؟ بەڵێ ئەگەر ئێمە عادەتەن وەکو کۆمەڵناس ئەمانەوێ هەندێ وشە هەیە گۆڕانکاری تێبکەوێ بۆ نمونە چونکە وشە ئەو تێرمەی کە ئەیڵێیت کاریگەری لەسەر زۆر شتی کۆمەڵگا هەیە بۆ نمونە ئێمە ئێستا بە کەسێک کە نابینێ ناڵێین کوێر ئەڵێین نابینا باشە کەسێک کە نابیستێ ناڵێین کەڕ ئەڵێین نابیست بۆ نمونە ئێمە بە کەسێک کە یەکێ عەزایەکی جەستەی نییە ناڵێین کەمئەندام ناڵێین نوقسان ئەڵێین خاوەن پێداویستی تایبەت ئەمانە زۆر زەرورن لە کۆمەڵگا بڵاو بێتەوە بۆ ئەم بابەتەی کە ئێمە هەمانە ئێمە برەو بەوە بەین کە ئەم قۆناغەی تەمەن لە وشەی هەرزەکاری بێینە دەرەوە بەرەو وشەی نەوجەوان چونکە کاتێک کە ئەڵێی هەرزەکار ئەو کاتە تۆی خۆت وەکو باوک وەکو دایک وەکو با بڵێین مامۆستا هەمیشە وشەی هەرزەکار وشەیەکە گرفتی پێوەیە گرفت ئەها ئەڵێن کەسەکە کەسێکی هەرزەیە ئەم هەرزەییە کەواتە کەسێکە شپرزە کەسێکە نایە یعنی با بڵێین ئیشەکانی ڕێک و پێک نییە و ئەوانە لەبەرئەوە ئەم وشە زۆر جار کە لە لامان دووبارە بێتەوە لە موستەڵەحاتی ناو کۆمەڵگەیا هەم بۆ خۆمان تەعامولێکی توندتر ئەکەین بەرامبەر بە کەسەکە وە هەم ئەو کەسەشی کە لەو قۆناغەی تەمەنایە خۆی وا دائەنێ کە من هەرزەکارم کەواتە ئیتر بیر لە شتێ ئەکاتەوە کە ئەو لە قۆناغێکی مەرحەلەیەکی خراپایە بەڵام ئێستە ئێمە لە موستەڵەحاتی کۆمەڵناسی و لە موستەڵەحاتی کارکردنی موئەسەساتیە وشەی نەوجەوانمان هەیە. وشەی نەوجەوان بۆ ئەو قۆناغە بەکارئەیەنرێ کە کە دیاری نەکراوە لە لە نە لە نە لە ڕووی دەروونناسییەوە نە لە ڕووی کۆمەڵناسییەوە تەمەنێکی دیاریکراو دیاری نەکراوە بۆ ئەوەی کە بڵێی ئێمە مەسەن بۆ نموونە بڵێی لە تەمەنی 12 ساڵییەوە دەست پێ ئەکا بۆ 18 ساڵی بەڵام بە عمووم ئیتر ناگاتە 18 ساڵی لە 18 ساڵی بەرەو خوار ئیتر ئەو قۆناغی تەمەنەیە کە کەسێک گەشەی تیا ئەکا کە پێی ئەڵێن نەوجەوان. جا ئەمە بەڵام لە ڕووی هەندێک ئیجرائاتی یاساییەوە دیاری کراوە تەمەن بۆ ئەوەی بۆچی؟ بۆیە بزانین چۆن تەعامول ئیجرائاتی یاسایی ئەکەین. بۆ نموونە لە عێراق تەمەنی بەرپرسیارێتی، ئەوەی کە تۆ بەرپرسیارەبی بەرامبەر هەڵسوکەوتێک بەرامبەر کردەیەک کە ئەیکەی بۆ مناڵ لە تەمەنی 9 ساڵیەوە دیاری کراوە بۆ تا 18 ساڵی ئەم قۆناغە لە قانونی عێراقیا پێڵێن حەدەث کە لای ئێمە پێڵێن نەوجەوان بەڵام لە هەرێمی کوردستان تەعدیلێکی تیا کراوە لە هەرێمی کوردستان قۆناغی مەسئولیەت قۆناغی بەرپرسیارێتی ئەو قۆناغەی کە ئەگەر هەڵەیەک بکا توشی دادگا ئەبێ با بڵێین بە سادەیی بیڵێین توشی دادگا ئەبێ لە قۆناغی یانزە ساڵیەوەیە یەعنی لای ئێمە تۆزێ قۆناغەکە بەرز کراوەتەوە بۆ ئەوەی چونکە وایان بینیوە وایان داناوە کە 9 ساڵ لەوەچێ مناڵ بێ 10 ساڵ مناڵ بێ ئەگەر توشی گرفتێک بێ بۆیە توشی دادگا و مەرکەز شوڕتە و ئەمانە نەبێ بەڵام لە یانزە ساڵیەوە ئیتر مەسئولیەت لەبەرئەوە ئەمە دیاریکردنی لەبەرئەوە دیاریکردنی یاساییە و لە هەر کۆمەڵگەیەکیش بۆ کۆمەڵگەیەکی تر ئەگۆڕێ بە پێی یاسا و بە پێی کولتوری ئەو وڵاتە مەسەن بۆ نمونە لە هەندێ وڵات ئەسڵەن لە. بۆ بۆ 18 ساڵ بۆ خوار 18 ساڵ ئێستەش هەر ئەڵێن children ئەڵێن مناڵ تەمەن مناڵ لەبەرئەوە قۆناغی تەمەن لە کۆمەڵگایەکەوە بۆ کۆمەڵگایەکی تر جیاوازە، بەڵام بە عموم ئەو تەمەنەیە کە نەگەشتۆتە تەمەنی 18 ساڵی و ئیدراک و با بڵێین هەستکردنی بە مەسئولیەت کامڵ نەبووە. باش جا کاک جیهاد ئێستا وەکو لە ڕووی دەروونناسی و کۆمەڵناسیەکەیەوە ئیتر تەمەنێکە وردە وردە مناڵەکە تۆ هەرچێکت پێ وت گوێی لە تۆ نەگرت ویستی قسەی خۆی زیاتر سەربخا ئا ئەم تەمەنە ئیتر ئەکرێ بوترێت دەستپێکی نەوجەوانیە؟ جا خۆشبەختانە ئەم قۆناغی نەوجەوانیە، قۆناغی نەوجەوان کە ئێمە باسی ئەکەین، خۆشبەختانە هەموومان پیایا تێئەپەڕین و هەموومان پیایا تێپەڕیوین، تەنانەت ئەو هەموو دایک و باوکێک پیایا تێپەڕیوە و ئەزانێ چیە. بەڵام بەداخەوە زۆر ئەزموونی لەوانەی لێ وەرنەگرتبێ. و لە ناویا ژیاوە. بەڵام ژیان لە ناو شتێکا جیاوازە لەوەی کە لە دەرەوە تۆ بیبینی. کاتێ لە ناویا ئەژی لەوەچێ هەست بە هەندێ شت نەکەی، هەست بە هەندێ گرفتاریت تیا نەکەی، بەڵام کاتێک کە لە دەرەوە سەیری ئەکەیت و هەستی پێ ئەکەی ئەو کاتە ئەیبینی کە چ خەتەرناکیەکە. بۆیە ئەم قسەیە ئەکەم کە ئەڵێم ئێمە هەموومان تیا ژیاوین، لەبەر ئەوەیە کە ئێمە بۆ ئەوەیە ئێمە تۆزێک هادئ بینەوە. تۆزێک بێینەوە سەر خۆمان، ئەمە قۆناغێکە لەو قۆناغەی یانی مەرحەلەیەکە لەو مەرحەلەی کە ئەتوانین مامەڵەی جوان بکەین، یەکەم شت بیر لەوە بکەینەوە وەکو دایک و باوک و وەکو مامۆستا وەکو هەر کەسێک کە لە لە مناڵەکە گەورەترە بیر لەوە بکەیتەوە بەڵێ تۆش بەم قۆناغە تێپەڕیوی و من زۆر جار کە وەکو با بڵێین توێژەرێکی کۆمەڵایەتی لە دادگای نەوجەوانانم ئێستا، زۆر جار بە دایک و باوکەکە، دایک و باوکەکە زۆر خەفەت بەوە ئەخوا کە ئەم مناڵەی چی کردووە، ئەڵێم ئەگەر بچینە سەر باسی ژیانی خۆمان ڕەنگە من و تۆ لەمە خراپترمان کردبێ، یانی خۆشمی تێ ئەکەم. کە کەوای پێی ئەڵێم تۆزێک کەمێک هادی ئەبێتەوە، کەمێک ئەها بیرەکاتەوە، یەتەوە خەیاڵ خۆی بەخوا. کە بیری ئەکەوێتەوە خۆی لەو خراپتری کردووە کەمێک هادی بێتەوە لەبەرئەوە ئەمە با بڵێین ڕێگایەکی باشە بۆی دایک و باوک بۆی گەورەکان تۆزێک هادئ ببنەوە لەگەڵ مناڵانە لەبەرئەوە ئەبێ بزانی کە تۆ چۆن بۆی بزانی چۆن مامەڵە لەگەڵاکەی ئەبێ بزانی کە خۆت بۆ قۆناغا تێپەڕیوی ئەمە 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 خاڵێک خاڵێکی تر ئەوەیە کە. بەڵام کاک جیاد ببورە زۆر کات کاڵی بۆ قۆناغیا تێپەڕیوی ژینگە و کات و ساتی خۆت لەوانەیە لەگەڵ ژینگە و کات و ساتی ئێستایا جیاوازی زۆری بەخۆوە بینیبێت چونکە لەوانەیە ئێستا من گەر بە ئەو دەستەواژەی بەڕێزی ئەڵێ کە هیوادارین لە کۆمەڵگای وا بەکار بێنین بەڵام ئێمە کێشەی زۆر گەورەترمان هەیە وەک لە دەستەواژەکان کە بتوانین لەگەڵ ئەم تەمەنەیا بەکاری بێنین ئەوەیە کە لە ئان و ساتی منا لەوانەیە ئەو شتانەی کە ئێستا بۆ ئەم تەمەنە لەبەر دەستایە ئەو کاتە لەبەر دەستی منا نەبووە. مامەڵەکان جیاوازتر بووە. ئێستا ئەو ژووری تایبەتی خۆی هەیە و کۆمپیوتەری تایبەتی خۆی هەیە، بەڵام ئێمە زۆر زۆر من بە خۆشحاڵیەوە باسی ئەکەم کە ئەمە جێگەی شانازیە کە هەموومان لەوانەیە چەند چەند خوشک و برایەک لە ژوورێکیشا بووبێتین بەیانیان سڵا بین کارەباش نەبووبێ بەڵام هەموومان توانیومانە ئەنجامێکی باش بەدەست بێنین. لە ئێستایا چۆن بتوانین بە پێی ژینگە بە پێی کات و ساتەکانی ئێمە مامەڵە لەگەڵ ئەم تەمەنە کەین. هەر ئەمەی کە جەنابت باسی ئەکەی هەر ئەمە ئەبێ هانمان بۆ بدات بۆ ئەوەی کە ئێمە باشتر مامەڵە لەگەڵ نەوجەوانی ئێستا بکەین و با بڵێین بوێرانەتر مامەڵەی لەگەڵا بکەین. ئەوەی کە ئێمە ئەڵێین ئێمە لە ڕابردووە کۆمەڵێک گرفت هەبووە نەمان بووە کەواتە ئێستا ئەبێ بزانین باشتر مامەڵە لەگەڵ ڕەنگە دایک و باوکی ئێمە کەمتر گەر خۆمان بخەینە ئەو ڕیزەوە خۆ نازانین لەوانەشە زۆر گیریان خواردبێ بەدەستمانەوە دایک و باوکی ئێمە کەمتر گیریان خواردبێ بەدەستمانەوە ئێمە ئیسا ئەرکمان زیاترە چونکە وەکو جەنابت وتت ئێستا کۆمەڵە شت هاتۆتە ناو ژیانی کۆمەڵگەوە کە هەرزەکار ببورن کە نەوجەوان ئەویش لەناو ئەو با بڵێین ئەو با بڵێین تەکنەلۆجیا و پێشکەوتنی ژیان و تموحات، زۆر بوونی تموحات و با بڵێین سەیرکردنی مقابل و بەرامبەر ئەوانە هەمووی لە ناو ژیانی خەڵکا ڕەنگی یاوەتەوە. ئێمە جاران با بڵێین ئاستی هەم لە ڕووی دەوڵەمەنییەوە هەم لە ڕووی خوێندنەوە هەم لە ڕووی تا ڕادەیەک لە یەک ئاستا بووین تەنانەت لە ڕووی خوێندنیشەوە بۆ نموونە کەسێکی خاوەن ماستەر، خاوەن دکتۆرا کەم بوو وانیە؟ هەمووان لە یەک ئاستا بووین و زۆربەمان دایک و باوکمان مامۆستا بوو یا مەعهەدی موعەلیمین یا موعەلیماتی تەواو کردبوو، بەڵام ئێستا تموحاتەکان زیاتر بووە چونکە خەڵک. پێش تۆ ئەکەوێ لەبەرئەوە ئەم مناڵەش تموحاتی هەیە ئەبینێ ئامۆزاکەی با بڵێن پورزاکەی ڕەفیقەکەی ئەمانە کۆمەڵە شتی هەیە لە ماڵەوە ئەمیش حەزەکا هەیبێ ئەبینێ ڕەفیقەکەی مۆبایلی پێیە حەزەکا ئەمیش هەیبێ لەبەرئەوە بۆیە ئەمە ئەڵێم ئێمە ئەرکمان زیاترە ئەبێ ئێمە بە ئاگاتر بۆ کە ئەڵێم ئەرکمان زیاترە کەواتە کەواتە ئەبێ کەمتر سەرزەنشتی مناڵەکان بکەین چونکە مناڵەکان کەوتونەتە ناو ناو با بڵێین ژینگەیەکەوە ئەو ژینگەیە داواکاری لەویش هەیە و ئەویش داواکاری لە ژینگە هەیە ئێمە جاران داواکاریەکان لە ئێمە و ئێمەش داواکاری ئێمە لە ژینگە کەمتر بوو کتێبێکمان پێ بوو لاسیکێکمان تێ پێچا ها بە زائیدی 3-4 کتێبمان پێ بوو لاسێکمان تێ پێچا قەڵەمەکەشمان خستە بەینی لاسیکەکەوە بۆیە لە ڕێگا لێمان نەکەوێ. بەڵام ئێستا وا نیە ئێستا مناڵەکەت مەسەلەن بۆ نە حەزی لە جانتایە ئەگەر ئەگەر هەر زۆر زۆر ئەهوەن بێ حەزی لە جانتایە. بۆ بە پێ ئەڕوا؟ بۆ بە پێ ناڕ بەڵێ بە پێ بە پێ ناڕوا یانی لەبەر ئەوە مەکتەبەکەو هێنەوە ماڵەوە بەڵێ لەبەر ئەوە جا ئەوە ئەوە خەتای مناڵەکە نیە ئەو ژینگەیە دروست بووە ئەبێ ئاگامان لەوە بێ ئەمەش قۆناغێکی ترە بۆی بزانین باشتر مامەڵە لەگەڵ مناڵا بکەی ئەبێ بزانی ئەمەی کە ئەم مناڵە تیایەتی ئەم خوار 18 ساڵە بەشێکی خەتای ئەو نیە ژینگە گۆڕاوە و خواست و خۆزگەکان زۆر بووە، ئەویش وەکو هەموو کەسێکی تر حەزی لە خواست و بەدیهێنانی ئاواتەکانیەتی بە جۆرێک لە جۆرەکان. زۆر باش کەواتە جەنابت باسی ئەوەت کرد وتت یەکەم هەنگاو ئەوەیە بزانین ئێمە خۆمان بۆ قۆناغە ڕۆشتوون کەواتە قۆناغێکی نامۆ نیە مناڵەکەی ئێمە پیا دووەم هەنگاویش ژینگە ئاگات لە ژینگە بێ. بەڵێ. کەواتە چۆن لەگەڵ مناڵە لەم تەمەنەیا مامەڵە بکرێت بۆی کە هیچ کێشەیەک لەناو خێزانا دروست نەبێت؟ بەڵێ. مناڵ ئێمە شتێکمان هەیە لە کۆمەڵناسیا پێی ئەڵێن نظریە التقلید الاجتماعی با بڵێین تیۆری لاسایی کردنەوەی کۆمەڵایەتی. تیۆری لاسایی کردنەوەی کۆمەڵایەتی ئەوەیە کە ئەڵێ لە هەموو کۆمەڵگەیەکا و لە هەموو قۆناغێکی ژیانا خەڵک یەعنی بە لاسایی کردنەوە فێری هەندێ تەعامولی ژیان ئەبێ، فێری چۆن کرد چۆن بەڕێوەبردنی ژیان ئەبێ. ئەم مەوزوعی لاسایی کردنەوە، لاسایی کردنەوە ئەو بەو نەزەریە نا کە تۆ خەڵکێک شتێکی بێ تامی کرد تۆش لاسایی بکەیتەوە، بەو بەو جێی کە خەڵک چاو لەوی تر ئەکا. ئەمە لە مناڵا زۆر زۆر ڕەنگدانەوەی هەیە. لاساییکردنەوەی کۆمەڵایەتی لە مناڵا زۆر ئیش لەسەر مناڵەکا مناڵ سەیری گەورەکان ئەکا و گەورە هەرچی بکا ئێمە بینیومانە تەنانەت ئێمە گەورەیەک نوێژ ئەکا سەیرەکەی مناڵێکی ئەوەندەیە لە خۆیەوە هەر ئەچێ ها ناشزانێ چیە مەوزوعەکە بەرز ئەبێتەوە منا باوکێک جگەرە ئەکێشێ مناڵێکیش حەزەکا ها جگەرەیەک بگرێ بەدەستیەوە ئیتر هەر ڕەفتارێکی کۆمەڵایەتی لە کۆمەڵگا کە ئەیبینی مناڵ چاوی لێکا بۆیە ئالێرەوە ئەبێ بۆ شێوازی ئەوەی کە چی بکەین ئەبێ پێش ئەوەی ئێمە ئیش لەسەر مناڵ بکەین ئیش لەسەر خۆمان بکەین ئیش لەسەر گەورەکە خۆی بکا چۆن ڕەفتاری ئەکا بەداخەوە ئێمە یەعنی من تەبعەن ئێمە هەموومان لەناو خێزان و کۆمەڵگا ئەژین و ئاگامان یەعنی سەیرەکەی تۆ ئەچیتە هەندێ مناڵ ئەبینی لەگەڵ مناڵەکەتایە سەیرکەی هەندێ ئەلفازی هەیە مناڵەکەی تۆ بۆ نمونە نیەتی کە ئەم ئەلفازە ئەبینی لەو مناڵە کاتێک کە ئەگەڕێیتەوە سەیرەکەی ئەم ئەلفازانە لەناو ماڵا بەکاری هێناوە یەعنی من لەگەڵ مناڵا قسەم کردووە وتومە ئەمەم بۆچی وا ئەڵێی وتوێتی ئەی بۆچی دایک و باوکیشم وام پێ ئەڵێن یەعنی بەلایەوە تەبیعیە ئەم وشەیە کە لە دەمی هاتۆتە دەرەوە چونکە دایک و باوکی ئەم وشەیان بەرامبەر بە ئەو بەکار هێناوە. یاخود لە کۆڕ و مەجلیسمانا یانی جاری وا هەیە هەندێ ئەلفاز لە دەممان یەتە دەرەوە کێشەیەک هەیە گرفتێک هەیە تەلەفزیۆنێکە سەیری ئەکەین دانیشتوین لە مەجلیسا تەلەفزیۆنەکە سەیری ئەکەین بابەتێکمان بە دڵ نییە یا کەسی قسەکەرمان بە دڵ نییە لەفزێک شتێک ئا لە دەممان یەتە دەرەوە کە تەئسیر لەو مناڵە ئەکا یا مامەڵەی دایک و باوک لەگەڵ یەکتریا بە قسەی ناشرین بە وتەی ناشرین ئەمانە هەمووی کاریگەری لەسەر مناڵ ئەبێ یا مەسەلەن مەوزوعی درۆ کردن یانی من من نمونەم زۆر لە بەردەسایە یانی جاری وایە مەسەلەن ئێمە وەکو مەحکەمەی ئەحداس کاتێ قسە لەگەڵ مناڵا ئەکەین دوای کە باوکەکە یەنی سەیرکەین باوکەکە شتی جیاواز ئەڵێ لە بارەی خۆی و خێزان و یانی شتێک ئەوێ لە ئێمەی بشارێتەوە کە پێشتر مناڵەکە بە ئێمەی وتووە یا خوار 18 ساڵەکە بە ئێمەی وتووە لەبەرئەوە ئەمە ئەم ئەم با بڵێین مامەڵە ناتەندروستە کە تۆ لە خۆتەوە دەست پێ ناکەی و هەموو شتێکت بە بە خواری ئەڕوا حەتمەن مناڵەکەش هەر بە خواری ئەڕوا چونکە بیرمان نەچێ ئێمە با نەڵێم هی خۆمە، قسەی مامۆستا عومەر ڕەشایی باوکمە کە ئەیوت مناڵ سێبەری دایک و باوکە. ئێوە دارێک ئەگەر ڕێک بێ سێبەرەکەشی ڕێکە، دارێکیش خوار بێ سێبەرەکەی خوارە. بەڵام کاتێک کە ئەڵێی ئاخر خۆ مناڵەکە من زۆر خەریکی بووم بەڵام هەر وایە، بیر ئەبێ ئەیوت ئەبێ بیر بکەیتەوە خەلەلێک هەیە حەتمەن خەلەلێک هەیە لە لە تۆ بۆیە مناڵە ئاوا بەم شێوازە دروست بووە بەم شێوازە لاری چونکە ئەی هەموو دارێک سێبەرەکەی ڕاستە لەبەرەوە دارێکمان نییە هەموو دارێکی ڕاست سێبەرەکەشی ڕاستە دارێکمان نییە سێبەرەکەی خۆی ڕاست بێ و سێبەرەکەشی خوار بێ لەبەرەوە دایک و باوک گرنگترین شتن بۆ بۆ مناڵ لە دوای ئەوان قوتابخانە قوتابخانە بە هەموو پێکهاتەکەیەوە مامۆستا چۆن مامەڵە ئەکا و چۆن مناڵ فێری ئەوە ئەکەن کە پابەند بێ بە یاساوە لە دوای مامۆسا و مەکتەب پاس سایەق تەکسی ئەو پاسەی کە من مناڵەکەم ئەو سایەق پاسەی کە من مناڵەکەمی پیا ئەنێرم ئەو سایەق تەکسی مناڵەکەی یەعنی ئەزانی نیو سەعاتی سایەق پاسەکە لەوە ئەچێ هەفتەیەکی پەروەردەی من بسڕێتەوە؟ نیو سەعاتی سایەق پاسەکە هەفتەیەک پەروەردەی من ئەسڕێتەوە و لەوەچێ لای بەرێ. لەبەرئەوە زۆر گرنگە ئەبێ بە هەموومانەوە یەعنی ئیش لەسەرەوە بکەین کە چۆن مناڵمان ڕێک و دروست بێ. یەعنی ئێمە سایەق پاسمان هەیە، بمبورن ئەم قسەیەکم، سایەق تەکسیمان هەیە گۆرانی وا لێ ئەیا بۆ مناڵی نۆ ساڵ و هەشت ساڵ و ئەوانە هەر تۆ خۆت کە گەورەی شەرمی لێ ئەکەی بێزی لێ ئەکەی تۆ لەو گۆرانیە یا بە شێوازێک سلوکی ڕەفتاری لێ خوڕینی ئەکا لە فولکە بە بە مخالفی ئەڕوا لە traffic light پێی پیا ئەنێ بۆ ئەوەی لە سوورەکە دەرچێ و با بڵێین یەعنی پابەند نیە بە یاساوە ئێ ئەم مناڵە هەمووی ئەمە چاو لە گەورەکە ئەکا و چاوی لێ ئەکا و هەمووی لە تاوانی مناڵەکەش نیە کاک جیهاد بەڕاستی تاوانی ئەو نیە چونکە ئەو نایزانێ سێری تۆ ئەکا بۆی فێر بێ یان زۆر جار جامی پاسەکە ئەکاتەوە شتێک فڕێیاتە دەرەوە کیسەی جپسەکەیەتی یاخو دەبەی ئاوەکەیەتی ئەمە وەڵای ئەتوانێ وەکو گەورەکان وەکو ئەوانەی کە لە پاسەکەیان بەدەر لە شۆفێرەکەش دادەکان کەس کۆمەڵە کەسیان لەگەڵایە بتوانن ڕێنمایی بەنێ. من پێم خۆش بوو باسێکی تر لە لەو دیاردەی کە ئێستا زۆر بەدی ئەکرێ لە زۆربەی خێزانەکانا یەکێک لەو شێوازی پەروەردەکردنە بۆ خوار تەمەنی 18 ئەوەیە کە دایک و باوک ئەڵێ من لە تەمەنی خۆما تخوا نەبووە لەبەر دەستما کە بیخۆم یاخو یاری پێ بکەم یاخو شتەک مەکان هەیە با ئێستا بۆ مناڵەکەم هەبێ یانی وەڵای ئەم ئەم کەسە یانی ئەم گەنجە خوار هەژدەیە تەمەنێکە کە لەوانەیە شتەکان لە لای جوان بێ و لەبەر دەمیا هەبێ بەڵام ئەگەر لە سنووری خۆی لای یا تۆ بێ حسابی ئەمڕۆکەی ئەی بەیانی دوو بەیانی لەوانەیە ئەمە نەبێ بەڵام ئەو داواو لێ ئەکات یانی ئەبێ بەردەوام بەردەست بێ ئێمە چۆن بتوانین ئەم شتانەی کە پێویستە بە پێی سنوور بۆی دابین بکەین و نە لە سنوور دەرنەچێ کە ئەمە بۆ مناڵێکی کەش لەوانەیە کارێکی زۆر خراپ بێت چونکە سێری ئەوە کا بۆ ئەم هەموو شتەی هەیە بۆ من نیمە یانی لایەنە کۆمەڵایەتیەکەش زیاتر ئەمە پەیوەندی هەیە چۆن بتوانین دایک و باوک بکەونە سەر ئەوەی کە پێداویستیەکان بە پێی پێویست بێت نەک بڵێ با هەیبێت بەس لەبەروی داوایەکات. تەنشیەی ئیجتیماعی گەشەکردنی کۆمەڵایەتی کۆمەڵگا پەیوەستە بە هەموو هەر با بڵێین هی من پەیوەست پەیوەستە بە جەنابتەوە هی جەنابیشت پەیوەستە بەمنەوە. من ئەگەر تەنشیەی ئیجتیماعی مناڵەکەم بە شێوازێک کرد کە قەناعەتی بەو شتە هەبێ کە لە بەردەستایە و داوای زیاتر نەکا ئەو کاتە ئاسانکاری بۆ تۆ هەیە تۆ چۆن تەعامول لەگەڵ مناڵەکەتا بکەی چونکە کاتێک کە ئەبینێ مناڵەکەی من و تۆ مناڵەکەی مناڵەکەی من و تۆ ڕەفیقن کاتێ ئەبینێ مناڵەکەی من بۆ نموونە مۆبایلی پێ نییە، بۆ نمونە ئەگەر مۆبایلیشی پێ بێ مۆبایلێکی گران بەهای پێ نییە، ئەو کاتە من هاوکاری تۆم کردووە کە تۆ چۆن مامەڵە لەگەڵ مناڵەکەتا بکەی و ئەوەی تۆش بە هەمان شێوە تۆ ئەگەر ڕاتهێنا لەسەر ئەوەی کە مناڵەکەت چۆن مامەڵە بکا و مناڵەکەت چۆن پێداویستیەکان تا سنووری فێری ئەوە بێت کە پێداویستیەکانمان سنووری خۆی هەیە. ئەو کاتە تۆ هاوکاری منی منت کردووە، ئەو کاتە تۆ هاوکاری منت کردووە کە من بتوانم کۆنترۆڵی مناڵەکەم بکەم. لەبەرئەوە ئەمە بە دەستە جەمعی ئەکرێ هەر یەک لە لای خۆیەوە، بۆیە ئەبێ ئاگامان لە خۆمان بێ. دەوڵەمەندی ڕاستە من دەوڵەمەندم، وەزعم باشە ئەتوانم هەموو شتێکی بۆ بکەم، ئەمە ناکاتە ئەوەی کە من هەموو شتێکی بۆ بکەم، چونکە دواجار زەرەر لە کێیە؟ زەرەر لە دراوسێکەمەیە، زەرەر لە ڕەفیقی مناڵەکەمەیە. لەبەرئەوە ئەبێ ئاگامان لەوێ بێ کاتێک کە من شتێک بۆ مناڵەکەم دابین ناکەم، ڕەنگە بۆ ئەوە بێ مناڵی هاوڕێکەم تووشی گرفت نەبێ. لەبەر بەڵام دواجار ئەبێ ئاگاشمان لەوە بێ کە. پێداویستیەکان، حەز و خولیاکان فراوانتر بوون، ئەبێ ئاگامان لەوە بێ قەدەغەکردنیش، لێسەندنەوەش ئەمەش گرفت گرفتی خۆی هەیە، ئەبێ هاوسەنگیەک بکەی لەوەی کە تۆ چۆن مامەڵەی، هاوسەنگیەکە ئەوەیە کە ئێمە گەورەکان ئاگامان لە یەکتری بێ بۆ ئەوەی بتوانین هەموومان زۆربەمان کۆنتڕۆڵی مناڵەکانمان بکەین. بەهیواین دەستەکانت خۆش بێ. زۆر سپاس کاک جیاد. بەهیوای ئەوەی کە هەموومان بتوانین هاوکاری یەکتر بین بۆی کە بتوانین لەو تەمەنەیا کەسێکی تەندروست بتوانێت بچێتە تەمەنی پێگەیشتوو و سوودی بۆ خۆی و کۆمەڵگا و خێزانەکەشی هەبێت. دووبارە سپاس بۆ ئامادەبوون. زۆر بەخێر بێیت.